سڵاوتان لێبێ، بەڵێ بێگومان من لە سلێمانیەوە هاتم، لەبەرئەوەی باوکم کەرکوکیە لە کەرکوک دەنگی خۆم داوە هەموو ساڵێکیش لە کاتی خۆی دەنگەی و داواکارم لە هاوڵاتیان کە گەرم و گوڕتر بن لەبەرئەوەی ئێرە کەرکوکە چاو لەوە نەکەن تۆ سەوز و زەرد مەکەن چاو لە حیزبەکان مەکەن لەبەرئەوەی ئێرە کەرکوکە ئێمە مەجبورین هەمومان دەنگ بین دەنگ بن بۆ لایەنێکی خۆتان سیقەتان پێێتی هەر لایەنێکە لەگەڵ ئەو کاندیدەی کە ئەزانن لە بەغدا داکۆکی لە مافەکانتانەکە زۆر بە دەگمەن جلی کوردی لەبەرەکەم بەس ئەمڕۆ مادام من کوردم و لە کەرکوکە دەنگدانم پێویستە جلی کوردی لەبەرکەم وڵی هەر لەبەر کوردایەتێکە حەزم لێ بوو دەرکەوێت کە کوردین بەڕاستی ئایلەکە هەمووت بینی هەمومان جلی کوردیمان لەبەر کردووە و زۆر بە جۆش و خرۆشەوە دێین بۆ دەنگدان ڕەنگە کۆمەڵێک گەنج هەبێ ئێستا گاڵتان بە عقلی ئێمە بێت لەگەڵ ڕێزم ئەڵێن ئا دوایی حیزب ئەکەون و دەنگەن بەڵام وانە ئێمە لە کەرکوکین شەڕی نێوان کورد و عەرەب و تورکمانە ئەبێ هەموو هەوڵێک بین بۆی کورد زیاتر سەر بکەوێت ڕێگەوبان نەگیرابوو دەستخۆشی لەکەین ساڵانی ڕابردوو ئاستەنگێکی زۆر زۆر هەبوو لە ڕێگا ڕۆژی پێشووترە هاتین خزم و کەس هەمووی قەرەباڵغ دە پانزە ماڵ لە ماڵێکا کۆبووینەوە مەسرەفێکی زیادەی پێکرا بەس ئەم ساڵ لەخوا بەزیابێ ڕێگەوبان زۆر زۆر باش بوو زۆر بە ئیسراحەت هاتین ئەوە ئێستا دەنگمان یا و ئیشەڵا ئێوارە گەڕێنەوە بۆ سلێمانی دوایی نان خواردن هاتین حەزمان نەکرەوە ئازیەتە بین بەس لەبانی مەقام شوێنی ئیسراحەت هەبوو کاندیدەکان لەوێ پێشوازێکی گەرمیان لە میوانەکانە کرد زۆر زۆر باش بوو هەموو شتێک لەخوا بەزیابێ.